ثم لا تجدونی کذابا، قەت نابینن درۆ بکەم. اللە ئەمە بوو بە درێژایی تەریخی پێغەمبەری خوا صلی الله علیه وسلم یەک کەس درۆیەکی لێ نەبیست. بۆیە پێش پێغەمبەرایەتی صادق الامین بوو. ئیستاکەنە خەڵکێکی بەناو سەرکردەمان هەیە کە قسە ئەکات، خەڵک لە کۆمێنتا بۆیە لێ درۆ مەکە، بەسە لەوە زیاتر زۆر مەڵێ، ئەونە درۆ کراوە سبحان اللە پێمان عەیبە گوێیان لێ بگرین، خۆشیان پێیان عەیبە قسە بکەن، ئیستاکێنە بە وتەبێژی ڕەسمی قسە ئەکەن، بۆی ئەگەر درۆیەکیش گەڕایەوە بەر خۆیان نەکەوێت. پێغەمبەری خوا فەرمووی قەت نابینن درۆ بکەم. ناشرینترین سیفەت نەک لە سەرکردەیا، لە هەموو ئینسانێکا درۆکردنە، چونکە ئینسان ئەگەر درۆی کرد پەنا بۆ هەموو شتێکی تر ئەبات. پێغەمبەری خوا صلی اللە علیە وسلم ئینسانێکی ئەونە ڕاستگۆ بووە، سەحابەکان هەرچیەکیان پێ وتووە وتویانەی پێغەمبەری خوا صلی اللە علیە وسلم صدق. بۆیە هەموو کاتێک کە حەدیثێ خوێنینەوە ئەڵێین صدق رسول الله صلی الله علیه وسلم، قل صدق الله وصدق رسوله. خوای گەورەیە کە پێغەمبەری ناردبێ بەم ڕاستگۆییە، بەم زمان پاکییە، بەم زراو پاراویە ناردوێتی.